تۆ باوکی کاتەوە قێز قێزەکاتەوە لە دەستی نەنک و باپیرەی ئەڵێ دەستی چرچ بووە وا نەزانی کاکەم خۆش جەنابیشت ژنەکەیشت ئەوەنە لوتان بەرز نەبێ ئەوانیش ڕۆژێک بوون دایە گەورە باوە گەورەت زۆر لە ئێوە جوانتر و بەڕێزتر و بە حورمەتر و بە هەیبەتر بوون وا نەزانی تۆش ئەو جوانی قۆزیت هەر ئاوا دەستت بە ناسکی دەمێنێتەوە دەموچاو بە جوانی دەمێنێتەوە ڕۆژێک ئەبێ ئەگەر پیرێتی نەیخوام لەناو خۆڵدا مار و مێرو دەیخوات. بەداخەوە ڕێز و حورمەت وەک جاران نەما. جاران زۆرێک لە ئێمە بیرمان دێ پێنجشەمان و جومعان گشتی لە ماڵی دایە گەورە باوە گەورە کۆ بۆوە. ئێستا نە دایە گەورە ماوە نە باوە گەورە ماوە نە ڕێز و حورمەت ماوە تەواو. ئێستا گەنجەیە قێز لە دایکی دەستی دەستی دایکی کاتەوە باوکی کاتەوە قێز قێزەکاتەوە لە دەستی نەنک و باپیرەی ئەڵێ دەستی چرچ بووە وا نەزانی کاکەم خۆش جەنابیشت ژنەکەیشت ئەوەنە لوتان بەرز نەبێ ئەوانیش ڕۆژێک بوون دایە گەورە باوە گەورەت زۆر لە ئێوە جوانتر و بەڕێزتر و بە حورمەتر و بە هەیبەتر بوون. وا نەزانی تۆش ئەو جوانی قۆزیت هەر ئاوا دەستت بە ناسکی دەمێنێتەوە دەموچاو بە جوانی دەمێنێتەوە ڕۆژێک ئەبێ ئەگەر پیرێتی نەیخوام لەناو خۆڵدا مار و مێرو دەیخوات بۆیە دڵت خۆش بەوە خۆش نەبێ قێز لەوان مەکەرەوە دایە گەورە باورە گەورە قێزیان لێ مەکەرەوە بەداخەوە کارەساتە نەنکی دەستی دا بە شتێکەوە ترم شتە ناخواڵێ پیسە نەنکم دەستی پێدا باپیرم دەستی پێدا دەستی چرچ بووە لە کاتی خۆی ئەوش دەستی وەک تۆ جوان بوو ئەگە تۆش بمێنی ڕۆژێکە بێ پەشیمان ئەبیتەوە و ڕۆژێکیش ئەبێ خەڵکیش مناڵەکانی خۆت قێز لە دەستی تۆشەکەنەوە قێز لە دەستی تۆشەکەنەوە خوشکەکەم براکەم بۆیە ئێستا کوا سەردانی ماوە ئەوەیشی کە تۆزێک ماوە ئەویش وردە وردە نامێنێت جیلی دوهزارەکان خوا ڕەحمیان لێ بکە بڕۆی بۆ ماڵیان لەوانەیە دەرت کە بڕۆی بۆ ماڵیان بە پێشکەوتنت نازانێ بە دواکەوتوت ئەزانێ کاکە بۆ وازم لە نایەنی من حەزم بە میوان نییە کاکە بۆ لەبەرەوە فێر نەکراوە سەیری مۆبایلی کردووە لە مۆبایلەکە مۆبایلە پەروەردە بۆ مامۆساکەی مۆبایلە مامۆساکەی گاور و جوولەکەکانە تەماشا ئەکەی پەنا بەخوازانە چ کارەساتێک ڕۆدات بۆیە با بە خۆماندا بچینەوە ناز و نیعمەتەکانی خوا زۆرە بەسەرمانەوە با ڕێز و حرمەتی یەکتری بگرین هەتا لە ژیاندا ماوین کە کەسێک مرد قیمەتی چی ڕێزی لێ بگری بۆیە بەداخەوە ئەمڕۆ خەڵکی زۆر خراپ بووە بۆیە ئەمە چەند خاڵێک و ویستم باسی کەم بۆی بزانین ئێمە چەندێک گۆڕاوین و چەندێک خراپ بووینە و چاوەڕێ چی دەکەین لە خوای گەورە ئەوە حاڵەکەمان بێت چاوەڕێ چی دەکەین چاوەڕێەوە دەکەین خوا غەزەمان لێ بگرێ بۆی داواکەین خوا غەزەمان لێ نەگرێ چونکە بەڕاستی گۆڕانکاریمان بەسەر هاتووە خراپ بووینە زۆر خراپیش بووینە.